یەکەم مامۆسای دەرسی قورئانم کە مامۆستا عەبدولڕەحمانی بیارە بوو، پێیان وت، ئێمە پێمان وت بیارەیی، پێمان وت مامۆستا ئەوڕەحمانی خانەقا. ئیتر ئەمە پیاوێک بوو ژنی نەهێنابوو، خەڵکی چۆڕ بوو، لە خانەقا بوو، ساڵەکە هەمووی بە ڕۆژوو بوو، جەژن نەبێ، جەژن نەبێ، ساڵەکە هەموو بە ڕۆژوو بوو. ئەم مامۆستا بەڕێزە من تەبعەن ئێمە هەتیو بووین، من هەتیو بووم، یعنی هەتیو بووم. ڕۆژێکیان ئەم مامۆستا هات بۆ ماڵمان، ماڵمان زۆر دوور بوو لە خانەقاوە. لە بیارە؟ لە بیارە بەڵێ، لە خانەقاوە زۆر دوور بووین ئێمە. بەڵامی تر هات بۆ ماڵمان، منی بینی وتی تۆ موسای؟ وتم بەڵێ موسام. وتی دەی وەرە با بچین بۆ ماڵەوە. بردیمە بۆ ماڵی بۆ لای دایکم. چوون بۆ لای دایکم، بە دایکمی وتی خەوم بینیوە مەلا حەبیب وتێتی ئەم کوڕە کوە بە مەلا. مەلا حەبیبی؟ مەلا حەبیبی باوکم. باوکت، بەڵێ. باوکم. یعنی لەگەڵ باوکما زۆر تێکەڵ بوو. ئەکسەر وەخت دەیهێنایەوە بۆ ماڵەوە. ئیتر تێکەڵ بوو وتی ئەبێ بیکەی بە مەلا. ئەم مامۆستا بەڕێزە. ئیتر لەو دەقەوە تۆ مامۆستا؟ ئیتر لەو دەقەوە بەیانیەکەی منی برد بۆ خانەقا. بەڵێ. منی برد بۆ خانەقا بۆ دەرس خوێندن. هەموو ڕۆژێ 20 فلسی پێ ئەدام و کەبابێکی بۆ ئەکڕیم. منیش مناڵ بووم، خوا خوام و شەو زوو تەواو بێ بۆ ئەوەی کەبابەکە بخۆم.